ئەنجومی ئۆتۆمبیل سازانی ئێران ئاشکرای کردووە لە سەرەتای بەهاری ئەمساڵدا بەرهەمهێنانی ئۆتۆمبیل لەم وڵاتە بە بەراورد بە بەهاری ساڵی رابردوو و پێشکشانەوەی ئەمریکا لە ڕێکەوتنامەی ئەتۆمی نیوە بووە. بەجۆرەی راپۆرتێک کە لە ماڵپەڕی فەرمی ئەنجومەنەکەدا بڵاوکراوەتەوە لە یەکەم مانگی بەهاری ئەمساڵدا بە گشتی 42623 ئۆتۆمبیل لە سەرانسەری ئێران بەرهەم هاتووە کە بە بەراورد لەگەڵ ماوەی هاوشێوەی لە ساڵی رابردوودا زیاتر لە 47% کەمی کردووە. راپۆرتەکە ئاماژەی بەوەش کردووە کە بەرهەمهێنانی ئۆتۆمبیلی ون بە تەواوی ڕاوەستاوە. ئۆتۆمبیلی نەفەرهەڵگر لە 47 کەمی کردووە و گەیشتووەتە 40602 دانە و دروستکردنی ئۆتۆمبیلی جۆری پیکابیش لە 38 کەم بووەتەوە و گەیشتووەتە تەنیا 1916 دانە. لە مانگەدا و لەسەر جەمکارگەکانی بەرهەمهێنانی ئۆتۆمبیل لە ئێران تەنیا 7 مینیپاس و 5 پاس دروستکراون کە ئەمە لە سەتادەی ژمارەکانی ساڵی رابردووە. بەرهەمهێنانی ئۆتۆمبیلی گەورەی بارهەڵگریش لە 786 دابەزیوە و لەم ماوەیەدا تەنیا 93 ئۆتۆمبیلی لەم شێوەیە بەرهەم هاتووە. پیشەسازی ئۆتۆمبیل لە ئێران لە پاش پیشەسازی 92 گەورە پیشەسازی ئەم وڵاتەیە. پاشکشانەوەی ئەمریکا لە ڕێکەوتنامەی ئەتۆمی و گەڕانەوەی گەمارۆکان ئەم کەرتە بۆ دابینکردنی بەشێکی زۆر لە پێداویستیەکانی بەرهەمهێنانی ئۆتۆمبیل تووشی قەیران بووە. کشانەوەی کۆمپانیا گەورەکانی ئۆتۆمبیلسازی جیهانیش لە بازارەکانی ئێران قەیرانەکەی ئەوەندەی دیکە قوڵ کردوێتەوە. ساڵێک بەر لە کشانەوەی ئەمریکا لە ڕێکەوتنامەی ئەتۆمی 1,538,000 ئۆتۆمبیل لە ناوخۆی ئێراندا بەرهەم هاتوون. ئەم ژمارەیە ساڵی رابردوو گەیشتە 950,000 و چاوەڕێ دەکرێت ئەم ساڵیش دیسان کەمتر بێتەوە و بووە کەمتر لە 500,000 ئۆتۆمبیل دابەزێت. ئەوەش بەمانەی داخرانی زیاتر لە نیوەی کارگەکان و بێکاربوونی هەزاران کەس دەبێت. کامیل بۆکانی، کوردستان 24.